شاوانی الع عزیز وخت و خیر، من لیلا دڵپەسان خەەوەی لە ئیمروژ و زاراوی کوردی خوارین پیشکەشتتان کام، دەستپیک سرخەتێ خاەورەکان زامداربینێ دو هاواتی خڵکە مهران وا مدو تقینە مین جیلله نووسودی هونارمندێ نیشتمانپەرین نااسریای هەورامان و پیشمگەی وریین هز بە دموکرات کوچە دوایی کرد، ور یو چې نه ګربینوي نارضایتی لاوردن فرمانداري باندې خلک مریوان وهانای لا فولی دریاغان بلوچستان وچند درجه خبرغان ځمداربین دوه حوالتي خلک مهران و مدو تعقینمین و مدو تعقینمینیږه جمني سردمه شر 8 ساله بین ایران و عراق لا سنور شهر مهران سرو پاریسګا اعلان جنوپي غو سختي ځمدار وي په پیپر راپورټ ریخروه مافه مروي هنګاو روج 3 شمې 15 رمشانه 1402 خوري جنوپي غو مدوي تقين مينيك جمە سردەمە شاره سالڵ بین ایرانرااق لە سنوور میران و سختی zamامداربوون، ئ دوهاوللاتکە هman نnameیان نادیاررە لە نزیک دەوازەی سنووری شارمهران zamامدار بیننە جیوەtina ک دوای zamدارب ایژ و پیا و مەبست تیمارکردن و چارەسری پزشکی عرا نxخواشخانە ام حسseyین شارمهران بریانە و تاختدارشانine îخەورە زانیاری زیاتری لەسەر روش و تەندروستیان لەەردەست نیە جمیلې نووسودی هنرمند نشټمان پرور ناصریي هورامانو پېښمرګي ورين حزب دموکرات کوچه دیوایی کړد ای واري روجې د شمه 14 رمشان 1402 خواري کاک جمیل احمدي ناصريا او جمیلې نووسودی هنرمند ناصريي ملوان هورامان کوچه دیوایی کړد کاک جمیل هنرمند د دی دياري نوچي هورامان وي خلابوت ګوراني او تای واتسيا چمانه خدمت فرېګ وا هنر او فرهنګ هورامان کړديا جیل مۆوی کوردپەرەر نیشتتموس و خشویسته خاq بî کە ماوەی چند سالجوور پیشمرگە، لاهی شااهو هزب دموکرات کوردستان ایرانچەکە بەرگری لە نیشتمان لەشان کردوی. ناابیا کەساەتک ناسیریای ناوچەی kirرمشان و سنا و گشتی هەاممان بوی،کە birێک بررهم reنگین پیشکە و هەگران گورانی هەورامی و دنگرە سنگەی خۆی کردوی. دەنگ و گرانانیگانی کاک جمیل لە ناو نسل لە نووە ملوانە هەورانیش پایگای تایت و خۆی داشت و کوچە دواییی هوەررمنددە خسارره گەور ارا هنەر و گرانانی هەورمان و حساوتیت. جی باسهکە هوەرمانند جمیلله نووسودی لا بنمالک تاسقان نیشتمان پەر و بەرپرس و آرمان و ئاوختەکانە گل کورد لە دایک بیاە. Maar موە بیژگە لە خۆی سببرای تریشچەک شەرف دژوه داگیر کرد هلگرن و پی westست و ریز پیشمرگگانه کوردستان بوونشهید بکە ییکی گل برگانان nemمیر جله نووسودە که لە هیز بررگیه پیشمگە خizmet و خاک و نیشتتمانی کردی و گیانە قویش قرببان ریگای ئازادی کوردستان کرد و پیweست وە کاروان نامري لە گە و نیشتمان ب دموکراتی کوردستانی ایران وەگەر نیشاندانە خەم و پەژەی خۆی ئەرا لە دەستە ئی کەسایەتی نیشتمان پەروە و سمایەی هوەری مەڵوانە هەورامانە سەر خوۆشی لە بنەماڵی ناوبیا خەڵکی کوردستان وە گشتی هۆگرانە دەنگ و هوەرگەی کە دو خۆی وە هاو بەش خەمانزانت. ساندبینێ دو کولبەر وەتەقی ڕسەوڕاستی هەزە چەکدارەکانی حکوەتی لابانە، د کولبر کې ناسنامه ییکی یان ویناو فخر الدین یوسفی اشکرابیه لا سنور شهر بانه او تقی رازورس حزچکدارګان ایران ځمدار کړیاند په پی خبري اجانس کوردپا شوی 24 رمشان 1402 د کولبر او انجام تقی حزچکدارګان حکومتي لا سنور هنګکجال بانه ځمدار وین په قصه سرچوي اگادر ناسنامه ییکی له کولبری له فخر الدین یوسفی اعلان کړي است چې و به اگادر کړنوي ورین دریا څور niu تی حز چکدارگان حکوومتی، ئ دوکبە لە لای پاوە زامدار بینە و ارا چارەسری پزشکی، ارا نەخشخانەی ساحدین أيB لە شار بانە کلکرانە، ئی سرچاوا هەری جووروەتیە که، فخریدین یوسففی و موع قورسی زامەگەی ارا نەخۆشخانەیطلاغانانی کرماشان براز. وەوچینە گرد بیننەوەی نارزایەتی لاوردن فرمانداری باە، ڕژ دشمە وارد ڕمشان بڕگ لا دکاندار لە شاربانە وە نیشانەی نارزایەتی نیشاندان وداخلان سنوورەکان لە وردەم فرەرمانداری ایشاره کووە بین و خوازیاره کردنەوەی سنوورەکان بینن وە پیزانیارەکان سنوورەکان نزیک ماگو نی میگە لە لاەن ڕژیم وداخلیاسو ئەوە خەسار فرەی دکاندار و کەسبکار لە ایشاره ڕسانە. شاربانە یەکیل شارە سنووریەکانه خو ئەلات کوردسانە، کەوە تاوەت لا ڕژەی لە آخر ساڵ و لە ناو نوروز گەشتیا فرەیك سرردی کن و بەش فرەی لە داات ئی دکاندار و کاسبکارەیل لە ڕی سن و فرشتن کالا و گەشتارەکان دابن kiێت. داxiیانە سنوورەکان وشیوەی راسەوراست و نا راسەوراست کارگەری لەسەر ڕش آبوریەقاسببکارەی لە شاره دیرد و لا به ئاوریە و توش گی چال یان کرد. wendeدە پەیوەنددیدارەکانên ڕژیم وەî گنگیددان و رو e زنەی xalکە ئî سنوورەی لە we داxiistiê سورەکان زیانی yekجارگەورەی بەşi ئا شارگە reسin Xمەریوان وەhanaەی لافولی دریاگانe بەلوچستان وچ، ژماێک وەçev لە xalێ مەریwan و ڕxiistiê کمپمەrdمی ئەرا کوکردê دەستتە لەمەrdمی ئەرا xal لافاول درریای بەلوچستان، وhanaەی xalکە ئ nauچn ریوبی ل ئی کمپینە داوا لە خڵکردە کەوە تەنیاایی لی بوتەوە چالاکی نکنن و وەکوکردنەوەی دەسمێتەکان و دەسمەتی دا ئی کامپینەوە شیوەیە کشیایك دەسمێتەکانە خۆیانوە خڵک و قووممیایی بەلوچستان بەستن وە قسەی او ریێوبەی ل ئی کامپینە ئرینگه هەواجەکان زیاتر خواردمەنیە کونسیەکان کەرەستی پزشکی و بهداشتیواپولل ناخه. لە ناو ڕژەی لە وەرین لافاوی گوهااز شار دەشتیای سر و پاریزگای سیستان گردەوە و سەدان ئاوای ئی شارەوەی لافاەوە گەمارو دراز، ئلافاوە خەسەر فرەرەیگیانی و ماڵی وەشون ەووبە،وەڵام تایررگە هیچیچ ناوەندگی ڕژیم ئەرا دەسمێدان وی خەڵکە هەولێکنییانە بردنێ ڕشاددە پارویزی ئەرا زندانە ادارەی اطلااتە سنا په خبر نووندگانې ماف موروی کردستان رشید پرویزی اندام انجمن فرهنګي کوملایتي نوشین وشونه د سرکردني ومبست لیپرسينو رواني زندان اطلاعته سن کړیست وقسه سرچويک اګادار ای چاله کې کرد ته يرنګ لا د رسي او وکیلو دیدار ول بنمالګي بيباش کړیست رژیم شمع به شهش بندان 1402 هزاره نیتیگان ی اندام انجمن نوشینا و به بلگی یاسایی لا کامیاران داس سرکدنه تایرنګ لا مدو داس سرکدن و اوتوماتی لا کخریاس پال الرشاد پرویزی زنیاریک لا ورداست نیه رژیم ایران لا پلی یکوم اعدام جنل جدیریت روز 15 رمشان 16 مین راپورټ امار حکومت اعدام له ایران له لایان ريخراوي ماف مروي ایران له پاریس و هاوکاري ريخراوي فرانسوي بلاوکریا و په اي راپورټ له سال 2023 زيني ڕژیمە ئسلامی ایران لانیکەم4 کەس لە ایران عێام کردیە وی ڕژە لە ساڵە و یااردەواتە ساڵێ 2022 زاینی 52 کەسپە و و بەراوردکردنی ئامارەکان دەکەفتت کە ڕژەی ئدامەگان لە ایران لە ساڵێک چسه لە سەر زیای کردی. ل رپورټه هاتيکه وپی امارګان و و براورد ول 16 سال و يرده له سال 2023 فراترین جمعره حوالتي له ایران له لایان رژیم ایران او اعدام کیريانه لکوې گیشتي 834 کس کيمثال له ایران اعدام کیريانه 471 کس وتهمت پیوندیدار و ماده هوشبرد 382 کس وتهمت پیوندیدار و کشتن 39 کس وتهمت امنيتي او محاربه او فساد فل ارض ب کەسوە تاوانە دەست دریژی ڕگەزی وا 22 کەس تریش واتۆمە نادیار لە لاەن دە ساللاتاتە ڕژیم ایرانە و عیدامکررییانە، لی راپورتە هاتیە لەو سیکەس ک تۆمت ئەامنیتی و محرببه عیدامکررییانە، شش کەسییان لە سرهلدانە ژینا دەسسەر کریین.هش کەسییان زیندانی سیاسی کورد هەف کەسییان زیندانی سیاسی بەلووج و سه کەسییان زیندانی سیاسی عربب و دو کەسییان ئەفغانی بینن، لە بەشی تر لی راپورتە ئاماجاە ووه کریاز. و 22 ژ ل سال 2020 ل ایران عام kiriیان و لە سال 2010 اوه 2020 رژیم ایران 2010 ل ایران عام کرد ل روی ژ ایران ی لە د سال لەسکه ferترین ژماري عام جنیل دی. 85 لسد کوه اعدام کریغان ل رپورت سال 2023 حتیه وتا 709 حالت اعدامگان ل لين د دا سال دلیل رژیم اسلامي او اعلان نکريانه ل بش ترک رپورت ريخراو مافي مروي ایران و ريخراو و یک او دجوسه زاي اعدامه فرانسه داول کوملگه نونتوي كرياس كه مساله تایوت و مافي مروي ایران ل ورچو بگرنو ل دانشتن او ګردبينه وګاريان ول ایران ئەو پاماڵکاریە بارنەوەرباس. تەماشاوانی لە عزیز وا هاوکاری هاورێ لەم خەورەی لە ئینروژ لە کردکاناڵە و پیشکەشتان کردین، ئیوەێش شوێنین خەوە و زانیا ریێگاندان وەڕی تۆرە کۆمەڵایەتیەکانە و ئەرامان کرد بکەین، بنیشیە خەیر و خشی.